هەڵاتان لەبێت من جوان لە باز میدیاوە لەگەڵتانم بۆ پێشخشکردنی هەواڵەکانی ئەمڕۆ سەرەتاش سەرنوچە مەلا بەختیار پەیامێکی تون دەداتە یەکێتی ئەمریکا هۆشداری دەداتە ئێران وڵاتی چین ستایشی پێشکەوتنەکانی هەرێمی کوردستان دەکات لە هەرێمی کوردستان 54 حاڵەتی ئیدز تۆمار کراون مەلا بەختیار پەیامێکی تون دەداتە یەکێتی لە میانەی دیدارێکی تەلەڤیزۆنیدا مەلا بەختیار ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هۆشداریدایە یەکێتی لە ئاگەری تەقینەوەی ناوخۆی حزبەکەی هەر لەو دیدارەدا ناوبراو ڕایگەیاند هەڵەکان چارەسەر نەکرێت یەکێتی تووشی پاشەکشەیەکی ترسناک دەبێت پێم وایە دوای چوارەمین کۆنگرە یەکێتی تووشی پاشەکشێ دەبێت هەروەها ئەوەشی گوت کە لە دوای هەشتی تەمموز یەکێتی تووشی جەزرەبەیەکی کوشندە بوو ئەمە لە کاتێکدایە کە یەکێتی نیشتیمانی تووشی کێشەیەکی گەورەی ناوخۆی بووە زۆرینەی سەرکردەوە ئەندامانی حزبەکە لە یەکێتی ئێستا رازی نین ئەمریکا هۆشداری دەداتە ئێران نوێنەری ئەمریکا بۆ کاروباری ئێران ڕایدەگەیەنێت ئەگەری سەرنەگرتنی هەوڵە دیپلۆماسیەکان لەگەڵ ئێران بژاردەی سەربازی بەردەستە ڕۆبێرت مالی نوێنەری تایبەتی ئەمریکا بۆ کاروباری ئێران لە لێدوانێکیدا بۆ گۆڤاری فۆرین پۆلیس ڕایگەیاند لە ئەگەری شکستی هەوڵە دیپلۆماسی و سزاکانی وڵاتان بۆ ڕێگرتن لە دەست ڕاگشتنی ئێران بە چەکی ئەتۆمی بژاردەی سەربازی دژی ئەو وڵاتە بەردەستە نوێنەری ئەمریکا ئاشکراشی دەکات سەرۆکی ئەمریکا وەک کۆتا بژاردە لە ئەگەری شکستی هەوڵە مەدەنی و دیپلۆماسیەکان بۆ ڕاگرتنی چالاکی ئەتۆمی زیانبەخشی ئێران بە دڵنیاییەوە ڕازی بە بژاردەی سەربازی لە دژی ئەم وڵاتە دەبێت نوێنەری ئەمریکا بۆ کاروباری ئێران سەبارەت بە پێکهێنانی کۆمیتەیەک بۆ گەڕان بە دوای ڕاستی ڕووداوەکانی ئەم دواییەی ئێران لەبارەی کوشتنی بەناحەقی هاوڵاتیان کە داوای مافی تایبەتی و ئازادیەکانیان بە شێوەی مەدەنی دەکەن وتی بڕیاری ئەنجومەنی مافی مرۆڤی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان هیچ گومانێکی بۆ بەدواداچوون لە پێشێلی مافی مرۆڤی ئێراندا نەهێشتۆتەوە هەوڵەکانیان بۆ ڕێگرتن لە توندوتیژی حکومەتی ئێران بەرامبەر خۆپیشاندەران دەخەنە گەڕ وڵاتی چین ستایشی پێشکەوتنەکانی هەرێمی کوردستان دەکات ئەمڕۆ پێنجشەمە یەکی دیسەمبەر مەسعود بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان پێشوازی لە نیڕووچی کونسوڵی گشتی چین لە هەرێمی کوردستان کرد کە بە بۆنەی کۆتایی هاتنی یەرکەکەی لە هەرێم سەردانی کردبوو سەرۆکی حکومەت سوپاسی کونسوڵی گشتی چینی کرد بۆ ڕۆڵی لە پەرەپێدانی پەیوەندیەکانی وڵاتەکەی لەگەڵ هەرێمی کوردستان لە ماوەی کارکردنی و هیوای سەرکەوتنشی بۆ خواست لە کار و ئەرکی داهاتوویدا کونسوڵی گشتی چین وێڕای دەربڕینی پێزانینی خۆی بۆ هاریکاری و هاوئاهەنگی باشی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ کونسوڵخانەی چین و هاوڵاتیانی چینی نیشتەجێی هەرێم ستایشی پێشکەوتنەکانی هەرێمی کوردستانیشی کرد کە لەم ساڵانەی دواییدا کابینەی نوێم نەک تەنیا توانی قەیرانەکان بە سەرکەوتووی تێپەڕێنێت بەڵکو چەندین پرۆژەی گرنگ و ستراتیجیشی لە پێناو بە هێزکردنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان ئەنجام داوە لە هەرێمی کوردستان 54 حاڵەتی ئیدز تۆمار کراون بە گوێرەی ئاماری وەزارەتی تەندروستی 54 حاڵەتی ئیدز لە سێ پارێزگای هەرێمی کوردستان تۆمار کراون دکتۆر سامان بەرزنجی وەزیری تەندروستی لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند لە ماوەی یان زەمانگی ڕابردوودا زیاتر لە 538 هەزار پشکنینی ئیدز لە هەرێمی کوردستان کراوە لە کۆیە و پشکنینانە 54 حاڵەتی ئیدز تۆمار کراون گوتیشی لەو ژمارەیەدا 40 حاڵەتی بیانی بوونەوە ئەوانی دیکە عێراقی بوون بە پێی ئامارە فەرمیەکان لە ماوەی ساڵێکدا 1,500,000 حاڵەتی ئیدز لە سەراستی جیهان تۆمار کراون بە گشتی ئێستا نزیکەی 40 ملیۆن کەس وەکو هەڵگری ڤایرۆسی HIV هەن و چارەسەر وەردەگرن هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەشکردن خواتان لەگەڵ